مێژووی ژنانی کوردستان چ لە ڕابردوو و چ لە نزیکدا بە حیکمەت و دانایی و بەرخۆدانی خۆیان هەوڵی زیند و هێشتنەوەی ناسنامەی کوردیان داوە. هاوکات یادکردنەوەی ئەو شۆڕە ژنانەوە مان لێدەکات پەیوەندیەکانی بەرخۆدانی ئەمڕۆ و هاواری ئازادی لەگەڵ مێژوودا پتەوتر بکەین. ڕێبەری گەلی کورد عەبدوڵڵا ئۆجەلان دەڵێت ڕاستی خۆشەویستیە خۆشەویستی ژیانی ئازادە. بەبێ ئەوەی بەدوای ژیانی ئازاددا بگەڕێین بە خۆشەویستیەوە دەرفەتی ئەوە دەبێت کە ڕاستی ژیانی ڕاستەقینە واتادار بژیت. ئەگەر بێت و ڕاستی خۆشەویستی بێت، خۆشەویستی ژیانێکی ئازاد بێت، کەواتە ژنان دەرفەتی ژیانێکی ئازاد دروست دەکەن بۆ ئەوەی هەنگاوێک نزیکتر ببنەوە لە ئازادی، چونکە بە ژیانێکی ئازاد دەتوانرێت لەگەڵ خۆشەویستیدا بژیت، بەدوای ڕاستیدا بگەڕیت، تێبکۆشیت بۆ گەیشتن با خودبوونی ڕاستەقینە و بنیادنانی فێرگەیەک بۆ درێژەدان بە ڕۆحی زیند و کردنەوەی گەل و نەتەوەیەک کە تەواوی بوونی لە ژێر ستەم و داگیرکاریدا ژیاوە. بۆیە ژنانی ئازادی خواز لە هەموو سەردەمێکدا لەدایک دەبن بۆ درێژەدان بە تێکۆشان. گەڕان بەدوای ئەوەی کە ژیانی ئازاد چییە، چۆن دەمانبات بەرەو خاڵە گرنگەکانی سەرکەوتن. لێرەدا باس لە ژنە تێکۆشەرێکی خەڵکی دێرسیم دەکەین کە درێژە پێدەری ڕێگەی بە سێ و زەریفێ و سەرکەوتنێکی گەورەی تۆمار کردووە بۆ مێژووی گەلی کورد. ئەو ژنە تێکۆشەرە گوڵناز قەرەتاشە کە ناسراوە بە بێریتان هێوی لە ساڵی 1971 لە خێزانێک کە کارمەندی دەوڵەت بوون لە شاری دێرسیم لەدایک بووە. قۆناغەکانی سەرەتایی و ناوەندی و ئامادەی لە شاری ئەلازیغ تەواو دەکات و لە ساڵی 1989 لە بەشی زانستی ئابووری ئینگلیزی دەستی بە خوێندن کردووە. لە نەورۆزی ساڵی 1989 هەستی بە ڕاستی کوردبوونی خۆی کردووە و لە ساڵی 1990 هاوڕێ لەگەڵ دەستگیرانەکەی بەشداری ناوڕیزەکانی گەریلای ئازادی دەبێت. بێریتان لە کاتی خەبات و تێکۆشان لە ناو گەلدا دەستگیر و زیندانی دەکرێت. دوا بەدوای دەرکەوتنی لە زیندان ڕوو لە چیاکانی ئازادی کوردستان دەکات و لە ڕۆژی نوی ئایاری ساڵی 1991 لە چیای جودی چەکی گەریلایەتی لە شان دەکات. بێریتان تەنیا لە ماوەی یەک ساڵدا لە ناو ڕیزەکانی گەریلای ئازادی پێشکەوتنێکی گەورە بەدەستخات. دواتر وەک فەرماندارێکی گەریلا دەچێتە هەرێمی شەمزینان و لەگەڵ عاشق بە ئازادی لە چیاکانی کوردستان تێدەکۆشێت. ژنە تێکۆشەر لەگەڵ گەیشتنی بە چیا سەرکەشەکانی زاگرۆس بە مەزنکردنی هیوای تێکۆشانی هەواڵانی خۆی دەخاتە ناو ژیانێکی پڕ لە سەرکەوتن و لە بەرامبەر هێزە چەکدارەکاندا وەک ئەرتەشێک شەڕ دەکات بۆ هەیبەتی چیا و لەگەڵ گیانی بەرخۆدانی ئێجگار گەورەی دەبێتە هێمای ئەوەی کە ژنی کورد خۆی ڕادەستی دوژمن ناکات. ئاو بێریتانەی وەک ناوێکی ژن هاتە ناو ئەدەبیاتی گەلی کورد. لە دوای سەرکەوتنەکانی گەریلا و بەرفراوان بوونی کار و خەباتیان بە تایبەت لە چیاکانی کوردستان، هێزە داگیرکەرەکانی تورک چاویان بەو سەرکەوتنانە هەڵنەهات و بە هاوکاری هێزە چەکدارەکانی پارتی دیموکراتی کوردستان پەدەکا لە ئۆکتۆبەری ساڵی 1992 لە بەرامبەر گەریلاکانی ئازادی لە باشووری کوردستان ئۆپراسیۆنێکیان ئەنجامدا. بەڵام هێزەکانی گەریلا بە بڕیار و قارەمانێتیەک لە بەرامبەر هێرشی ئەو چەکدارانە بەرخۆدانێکی بێوێنەیان وەند. یەکێک لەو گەریلایانەش بێریتان بوو. بێریتان و هەواڵانی کە ژمارەیان زۆر نەبوو لە گەماڕۆی هێزێکی زۆردا بوون لەو شەڕە دژوارەدا. بێریتان بۆ ئەوەی هەواڵانی بەسەلامەتی پاشەکشە بکەن
دستکات به پاراستنی حوالانی سر رای اوی بیریتان لدستو سنگی خوی بریندار ببو بیوستان به تفانگی دستی نوستان لپاراستنی حوالانی و رای اوی که از چکدارکانی پدکا زور نزیگ ببونه و دور پیچی بیریتانیان کرده بو بانگیان دا کرد که خوی را دست بکد بلام روحی جنانی سر حالدیری دیر سیملناخی بیریتان دا گشاو بو بوی تا دوائین فیشک لدجی او هز خیانت کاران شاری کرد. بریتان لکات یک دا که فیشکی پینامینید بو اوی نکیویت دستی چک دارکانی پدکو هزکانی داگیرکاری ترک چککی خوی دشکینه تو خوشویستی و جیانی گریلیتی ویلی دکات بیدو دلی لبرزایی که و خوی بخات باوشی چیا کانوا به پیشت حالانی روداوکا لبرانبر ام چالکی بیریتان دا دبیت هوی سسبونی دوجمنو تناند جماره کی زور لچکدارانی پدکا به دیتنی ام چالکی گیان بازی بچوک دادینو چککانی خوان فریددن. چالکی گیان بازی که بیریتان لمجوی خباتی ازادی خوازانی گلی کرد بو همای سرکوتن لدوی اوش کومندی زوریک لنو سران نوسینیان بونوسی هون راویان بو هونیو و گورانیان بود. ناروکی همویان بو هیلی نمری بریتان به برخودانی تیکوشان بو ازادی هون رانوا. هر لو باره و ریبری گلی کرد عبدالله اوجلان لدوی چالکی که بریتان ام حل سنگاندنی کرده بو. بریتان بو ایمه وسیتا پیامو بانگی که او بو ایمه جاندار که چالاکی کی او چالاکی عشقو چالاکی شکوداریا. دبیت ایمه جیانی شهید بریتان بکینه هیلی تایبت با تی کشانه کنمن. تا او کاتی عشتی کی شکودار دیتا کایوا ایمه دریج بر بازی بریتان دادین. لهمو سردم یک دا افسانه هیا. من دالانی کردیش بگوی گرتن لو چیروکو افسانانه گوره دبن. خاکی کردستان زور افسانه افراندوه و وک نری تیگ بردوامن. او افسانه که بریتان افراندوه تی لروشگاری امروشمان دا زیندوه و بردوامی هی. لپرکانی میجوی برخودانی جنانی کرد که ایش کویلیتیان پسند نکردوه و سریان دا ننواندوه رازین راوتوه. گلناز کرتاش لمجوی تفگری ازادی و به طیبت لمجوی خباتی جنانی کرده بو هیوایک بو ببناغه یکی به هز بودا مزراندنی ارتشبونی جنان لکردستانو امجبو حکاری که گوره که امرو هزاران جن لجیهان لسر راستی و تکوشانی جیانی بری تند جنگن لمجوش دا پیگه یکی زور گرنگ و مانداری هی بری تند بو به سیمبول خبات دجی هلی خیانت لکردستان با ماوی 30 سال بریتان لطواوی کردستان و جیهان به چالاکی جور و جور یادی دکریت و تکوشان و برخودانی به پیروز دنرخین رید. زور یک وطاریان بونوسی که چی بریتان با شیوه باسی خوی دکاتو دلید. ایوا لناس نامکم دا من بم شیوه دناسن. آیا اما بس بوناسینی من؟ کریکارکانی ویتنام دزانن که من چند حزم برنگی سوزا؟ آیا جنانی نیکاراگوا اگه داری اوان که من لکات بطالکانم دا لشوینه کی برز بو ماوی چند کات جمیریک لعصمان رادمینم او من دالانی که پیلاو بو یخدکن ارزوی من بو شعر دزانم امرو لسر همان کلتور روحی برخودان شرکی میجوی نوازه لسر هیلی برخودانی فرمانده بریتان برای وده چید. لزب، اوشین، متینه،
هاوکات لچوار پرچی کردستان لدجی هلی خیانت و داگیر کاری و نیارکانی گلی کردی ده کشن. زیانی زوریان پیده گینن. برخودانی نوازی امرو سرچاوی خوی لم راستی میجوی ورده گرید. بروحی جنی نمر بریتان لروشالاتی کردستان باوت نوی دروش می جنجیان ازادی پیگه کی گرنگو هنگاوی کی نویان لامی جوی جنانی روشالات دا دروس کردو لجیهان دادنگی دایوا. بروحی کی خونویستانه لروش آوی کردستان شورش یک دروس بو. لباکوری کردستان داگیر کری و فاشیزم حال دوشیتوا. لباشوری کردستانیش رگل لداگیر کران تنگ دکنو برو سرکوتن هنگاو دنن. با ماوی 30 ساله هشتا راستی و چالکی گیان بازیکی بریتان زیندوا. داگی کران هشتا بهاوکاری خیانتی پدکا دیانویت لرگی اوان باشوری کردستان بخنه جرد سلاتی خویانو داگیری بکن. هزاران بریتان لدجی شر داگیر کاری و قر کردن لسنگرکانی برخودانی داستانی بریتان زندوده کنه و بفیده کردنی گیانی خویان لپره نوی لمجو دا تو مرده کن.